حوەڵان لە دەوری فێغەمەری خوااصل الله وان وسلم جەمن پیاغەمەریخوا فەرمی پێی ئە فەرمێ کااتێەوە نهاتووە بیت تناوی ئیسلام تێ نەگەیشتوی لە حاڵی دیینداریشتاه قسەیەک ناکە لەناو هاوڵاندا کەسانێک کە دۆستی ناسیاوی خزماتی تیرایییانێ لەگەڵ بوسفیان ئەڵەن پێغەمەری خواسر الله و عليهەی وسلمم دیارە بوسفیان تاشم شێرەکە ن بینە باوەڕ ناکە ات هەوێت دوای مردن بزانێ چ باسوخبرەر ئەم دیینداریەوە شوێن پێغەم بەرکەوتنە لەم کاتەدا عباسی مامی پێغمبەر سل الله هو عالەی وەوس لەم یەخکسەر دەست پێشخەرەگەکە ئەفەرمیی پێغمبەری خوا ەر الله عليهالەی وەوس لەم ئەبو سووفیان شتێک لە دڵ یا هەیە واتە پرسیاری پێگی خۆیەکە گەورەی مەکەبوو تا ئێستا یەکەم قسە مەکەی ئەم بووە. اسر بيتنا اسلام بيت شون بيغنب صلى الله عليه وسلم لدى ايي بيغنبره وبروا دبيني لدى ايي بيغنبره وبلال حبشيه هي فلان هي فلان هي خلقاني جاواسهن خلقاني مدينيهن اي ابو سفيان في بيغمري خاصه صلى الله عليه وسلم تيغي بويه يكسر فرموي بأبو سفيان وبجماعتك بدوري فرمي اعلاني بكن هل كسبتي تناي كبه بارزوا هە کە سێ بچێتە ماڵی عبوسفان پارێزاوە واتە پێگەی ئەووسفیان کە لەپزی ئیسلام های بووە لە دوای هاتنەناوی ئیسلامیش پارێزداوە بەڵام ئیدا فەقهوو ئەگەر تێبگن.